الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. میوانەکانی ماڵی خوا، لە هەفتەکانی پێشووە باسی ئەوەمان کرد کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چۆن ڕۆشت بۆ تائیف بۆ ئەوەی بانگەوازی خوای پەروەردگار بگەێنێتە خەڵکی تائیف، بەڵام ئەوان زۆر بە ناخۆشی وەڵامی پێغەمبەری خوایان صلی الله عليه وسلم دایەوە، و لە کاتی گەڕانەوەیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خوای تەعالا چەند مژدەیەکی پێدا. یەکێک لەو مژدانە خۆشەویستەکانم کاتێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم گەڕایەوە گەشتە دۆڵی نەخلە، وادن نەخلە، چەند ڕۆژێک لەوێ مایەوە و عیبادەتی خوای پەروەردگاریە کرد. لە شەوێک لە شەوەکانە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خەریکی شەونێژی بوو، قورئانی خوێنا و شەونێژی ئەکرد، خوای تەعالا چەند جنۆکەیەک ئەنێرێ بۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، گوێیان لە قورئان خوێندنەکەی پێغەمبەری خوا ئەبێ صلی الله عليه وسلم، و ئیمانی پێ ئەهێنن، پاشان ئەگەڕێنەوە بۆ ناو قەومەکەیان، بانگی ئیسلام ئەدەن بە گوێی قەومەکەی خۆیانە. خوای تەعالا لە قورئانی پیرۆزە ئەم ڕووداوەمان لە دوو شوێنە بۆ باس ئەکا، لە سوورەتی ئەحقافە لە ئایەتی 22 هەتاوەکو 32، و لە سوورەتی جنە کە سوورەتەکەش بە ناوی ئەوانەوە ناونراوە لە ئایەتی 1 تا ئایەتی 15. سەرەتای أو بعث خوای تعالى فرمي: وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. خوای تعالى فرمي: إما كوملا خلقك من لجنوكا بولاي تونارد أي في غمري خوا صلى الله عليه وسلم تاجوان لقرآن به، کاتێک کە گوێیان لێبوو بە یەکتریان ئەوت بێدەنگ بن باباش گوێمان لێبێ، کاتێک کۆتایی پێهێنا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئیمانیان هێنا و گەڕانەوە بۆ لای قەومەکەیان وەکو بانخواز بانگی قەومەکانیان کرد بۆ ئیسلام. لە سوورەتی جنیشا سەرەتاکەی خوای تەعالا فەرمێ: قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا. أي محمد صلى الله عليه وسلم بيان بڵێ کە خوای تەعالا وحی بۆ ناردووم کەوا کۆمەڵە خەڵکێک لە جنۆکە گوێیان لە قورئان بووە، جا گەڕانەتەوە بۆ ناو قەومەکەیان و بانگی خوایان داوەتە گوێی قەومەکەی خۆیانە. خوای تەعالا ئیتر باسی قسەکانیان ئەکا: فقالوا إنا سمعنا قرآنا عجبا، وتیان ئێمە گوێمان لە قورئانێکی سەرسوڕهێنەر بوو. و باسەکەتا کۆتایی خوای تەعالا لەو سوورەتە باسیەکە. لەم سوورەتەوە بۆمان دەرەکەوێ لە سیاقی ئەم ئاەتانەوە بۆمان دەرەکەوێت کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئاگای لێ نەبووە کاتی ئەوان گوێیان لێ بووە، یعنی کاتی ئەوان گوێیان لە پێغەمبەر گرتووە، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خۆی ئاگای لێ نەبووە، بەڵکو دوایەوە خوای تەعالا ئاگاداریە کاتەوە. ولەو حەدیثانەشەوە کە لەو بارەوە هاتووە، چەند حەدیثێک لەو بارەیەوە هاتووە، ئەوە دەرەخان کە جنۆکە چەند جارێک
هاتوونەتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و لەگەڵ پێغەمبەریشا دواون جگە لەمانیش چەند جارێکی تر هەر هاتوون پێغەمبەر بە تایبەت قسەی لەگەڵیان کردووە لە حەدیثەکان و ئەوە دەرەکەوێت کە پێغەمبەر صلی الله عليه وسلم بە تایبەت قسەی بۆ جنۆکە کردووە و بانگی کردوون بۆ پەیامی پیرۆزی ئیسلام. جنۆکە چیان کە خوای تعالی لە قورئانی پیرۆزە بە جن ناوێنە بە ئێمەش پیان ئەڵێین دێو کۆمەڵە کائیناتێکن کۆمەڵە مەخلوقێکن ئێمەی مرۆڤ لەسەر شێوازی خۆیان کە خوا خەڵقیانی کردووە نایان بینین ئەوان ئێمە ئەبینن وخوای تعالی توانایەکی پێداون کە ئەتوانن لەسەر شێوازی تر دەرکەون جگە ئەو شێوازەی کە خوای تعالی خەڵقی کردوون ئەتوانن خۆیان بکەن بەشتی تر. جنۆکە جۆریان هەیە جۆرا و جۆرن هەیانە ئەفڕێ هەیانە ئەتوانێ بڕاتە بن بەحر هەیانە کاری تر ئەتوانێ ئەنجام بدا و زۆر خێران و زۆر سەریعن ئەوانی شوەکو ئێمە تەکلیفی پەیامی خۆیان پێکراوە یعنی عینەن وەکو ئێمەی مرۆڤ ئەوانیش داوایان لێکراوە کە باوەڕ بە پێغەمبەرەکان بێنن و عیبادەتی خوای پەروەردگار بکەن و اختیاریشان پێدراوە یعنی سەرپشت کراون وەکو ئێمەی مرۆڤ لەبەرەوە خوای تعالی لە قورئانی پیرۆزە لە سوورەتی ذاریاتە ئەفەرمێ وما خلقت الجن والإنس إلا ليعبدون يعني جنوكا وإنسان خوای تعالی خەڵقیانی کردووە و اختیاری پێداون لە پەرستشی خوای پەروەردگارە و خوا داوای لێ کردوون بە اختیاری خۆیان بە سەرپشکی خۆیان باوەڕ بە پێغەمبەرەکان بێنن جیاواز لە مەلائیکە ئێستا مەلائیکە اختیاریان نییە خوای تعالی سەرپشکی نەکردوون بەڵام جنۆکە لەگەڵ ئینسانە ئەمانە سەرپشت کراون. خوای تعالی هەندێک جار بۆ هەندێک لە پێغەمبەرەکان جنۆکەی مسەخەر کردووە وەکو بۆ پێغەمبەر سولەیمان خوای تعالی فەرمێ وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون خوای تعالی جنۆکە و ئینسانەکان و تەنانەت تەیر و تویوریشی مسەخەر کردووە بۆ سولەیمان ئیشوکاری پێ ئەنجام ئەدان. ئەم جنۆکانە گوێیان لە پێغەمبەری خوا بووە صلی الله عليه وسلم لە کاتی شەو نوێژیە پێغەمبەری خوا پێشگەڕانەوەی بۆ مەککە کاتێ لە تائیفە گەڕێتەوە بۆ مەککە لە ڕێگا لە وادی نەخلە لەوێ گوێیان لە پێغەمبەری خوا ئەبێ صلی الله عليه وسلم و ئاەتەکانی قورئان تەئسیریان تێکە و ئەگەڕێنەوە بۆ ناو قەومەکەیان بانگی خوا ئەدەن بە گوێی قەومەکەی خۆیانە. دوای ئەوە خەڵکانێک ئیمان ئەهێنن ئەوانیش وەکو چۆن مرۆڤەکان تاک و کۆمەڵ و پاشان عەشرەت دێن ئیسلام ئەبن و دێن بۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جنۆکەکانیش بە هەمان شێوە تاک و کۆمەڵ و عەشرەت ئەهاتن کۆچیان ئەکرد بۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەم حادیثەیەش وەکو مێژونووسان ئەڵێن لە ساڵی 11 پێغەمبەرایەتی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم ڕوویدا. دیارە خۆشەویستەکانم عەرەب بەرامبەر بە جن هەندێک بۆچوونی خۆیان هەبووە پێش ئیسلام قەناعەتیان وا بووە هەندێکیان کەوا جنۆکە دەسڵاتێکی زۆری هەیە بەسەر زەویە حتا کەسێکیان ئەگەر لە شوێنێکی چۆڵە بمایەتەوە شەوان پەنای ئەگرت بە گەورەی جنۆکەکان يعني پەنای ئەگرت بە گەورەی جنۆکەکان لەوەی کەوا خراپەکارەکانی جنۆکە زەرەر و زیانی پێ بگەێنێ. هەندێکیان باوەڕیان وا بوو کە جنۆکە پەنهانی و غەیب بەزانێ بۆیە ئەیهێنێ بۆ تاڵۆگر و ساحیرەکان قەناعەتیان وا بوو جنۆکە غەیب بەزانێ. هەندێک لە عەرەب هەندێکیان لەوەش نەوەساون بەڵکو دەستیان کردووە بە پەرستنی جنۆکە و ئەیانوت جنۆکە لە بینی جنۆکە و لە بینی خوا ڕەچەڵەک هەیە نەسەب هەیە یعنی خوا نەعوذ بالله یەکێکی لە جنۆکە خواستووە و مناڵی لێبووە مناڵەکانیشی پێوترێ مەلایکە نەعوذ بالله. ئەم ئەفکار و بۆچوونانە لە ناو عەرەبە ئەم بۆچوونانە باو بووە
يعني ئەم ئەفکار و بۆچوونانە لەناو عەرەبا پێش ئیسلام باو بووە، بەڵام کە ئیسلام هات ئێمەی تێگەیاند کەوا جنۆکە مەخلوقێکن لە مەخلوقاتی خوا. ڕاستە ئێمە لەم دنیا نایان بینین، بەڵام لەو دنیا بە پێچەوانەوە ئەبێتەوە. ئێمە ئەوانە بینین، ئەوان ئێمە نابینن، و مەخلوقێکن لەژێر سەیتەرە و کۆنترۆلی خوای پەروەردگاران عینەن وەکو مرۆڤەکان. خوای تەعالا هەندێک توانا و دەسڵاتی پێداون لەم دنیا ئیمتیحانیانەکە و ئیمتیحانی ئێمەی مرۆڤیشی پێ ئەکا. هەندێکیان ئەبن بە موسڵمان هەر وەکو مرۆڤەکان، و هەندێکیشیان ئەبن بە کافر. خوای تەعالا هەر لە سوورەتی جنە ئاەتی 14 و 15 ئەفەرمێ وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا. کۆمەڵێکمان مسلمانە، کۆمەڵێکمان لای داوە لە ڕێگا، ئەوانەمان کە لای داوە لە ڕێگا ئەبنە سوتەمەنی ئاگری جەهەنم. هەروەها لە ئاەتی 11 ئەفەرمێ لە هەمان سوورەت وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قيددا. ئێمە تیامانە هەیە پیاو چاکن صالحن و هەشمانە لای داوە لە ڕێگای چاکسازی لای داوە. جا جۆرا و جۆرین، يعني ئەوانیش وەکو مرۆڤەکان تیانە هەیە ئەولیایە و چاکەکارە، تیاشیان هەیە خراپەکارە، و هەشە لە نێوانی چاکە و خراپەیە لەو بەینەیە. ئێمەی مسلمان بۆ ئەوەی پارێزراو بین لە جن و لە شەڕی جن کە شەڕ و خراپەی هەیە وەکو ئاماژەمان پێکرد و ئاماژەی پێەکەین، پێویستە ئینسانی مسلمان دائیم پەنا بەخوای پەروەردگار بگرێ و سنتەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جێبەجێ بکات. لە حەدیثێکە کە ئیمامی مسلم ئەیگەڕێتەوە فەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ هیچ کەسێک لە ئێوە با بەدەستی چەپ نان نەخوا و بەدەستی چەپ ئاو نەخواتەوە، چونکە شەیتان یعنی شەیتانی جنۆکە بە چەپ نان ئەخوا و بە چەپیش ئاو ئەخواتەوە. یعنی بۆ ئەوەی ئێوە پارێزراو بن ئەبێ هەوڵ بدەن سنتەکان جێبەجێ بکەن. ئەوانەیان کە کافرن دێن وەسوەسە بۆ ئێمە دروستەکەن. هەتا پێغەمبەر ئەفەرمێ صلی الله عليه وسلم وەکو لە حەدیثی صحیحە لە بوخاری مسلمە ئەفەرمێ يأتي الشيطان أحدكم فيقول من خلق هذا ومن خلق هذا حتى يقول من خلق ربك فإذا بلغه فليستعذ بالله ولينتهي. ئەڵێ هەندێک لە جنۆکەکان دێن پێغەمبەر ئەفەرمێ صلی الله عليه وسلم وەسوەسەت بۆ دروستەکەن. ئەڵێن کی ئەوەی دروست کردەیە؟ کی ئەوەی دروست کردە؟ طبعا تۆ ئەڵێی خوای پەروەردگار. دەی دێن لەگەڵ تا لە ئەخیرا وەسوەسەت بۆ دروستەکەن ئەڵێن ئەی کێ خوای دروست کردە؟ جا پێغەمبەر ئەفەرمێ صلی الله عليه وسلم ئەگەر گەشتە ئەو حەدە ئەوە پەنا بگرنە خوای پەروەردگار و کۆتایی پێبێنن. پەناگرتنە خوای تەعالا ڕزگارتەکە. خوای تەعالا لە قورئانی پیرۆزە لە سوورەتی فوسیلەتە ئاەتی 36 ئەفەرمێ وئیما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم. هر كاتيك شيطان هات وسوسەی بۆ تۆ دروست کرد، شتێکی لەناو دڵتا دروست کرد، پەنا بگرە خوای پەروەردگار، بەڕاستی خوای تەعالا بیسەر و زانایە. و ئەو دوو سوورەتەی ئەخیری قورئان قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس بۆ ئەوەیە کە ئینسان پەنا بگرێتە خوا لەو مەخلوقە ولا مخلوقاتەکانی تریش. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. دائما أوانيك سحركا أوانيك جادوءكا أوانيك فوءكا بقريا وأنواع أشكال أمشتان بكاردين همو پناهي كان لسر جنوكي جاتوه پناه أقريت أخوي تعالى لشر همو حسودك لشر همو ساحرك. هروها قل أعوذ برب الناس ملك الناس إله الناس. تو پناه أقريت پروردگاري خلقي پادشاي خلقي بديهينر و پرسراوي خلقي من شر الوسواس الخناس لشر أو وسواسيك لناو دلا جنوك كان وشيطان كان دروسي كان الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. كدين لناو دلتا وسوسة دروسا كان إيتر أو شيطانانا شيطاني جنوك به يا شيطاني إنسان مروفا كان به.
طبعا شەیتان کاتێ وەسوەسە دروستەکە خۆشەویستەکانم زۆر محاولە ئەکات تۆ هاوبەش بۆ خوا بڕیار بدەیت، شەریک بۆ خوا بڕیار بدەیت، زۆر محاولە ئەکا. ئەگەر نەیتوانی تۆ تەوحید و یەکخواناسیت زاڵ بوو، ئەم جادێ محاولە ئەکات تووشی گوناحی گەورەت بکە. ئەگەر نەیتوانی شەریک بۆ خوا قرار بدەیت، محاولە ئەکە کەبائیرەکانت پێ بکە، گوناحە گەورەکان، ئازاردانی دایک و باوک، قەتڵ، زینا، دزی، ئەنواع و ئەشکال لەو خراپەکاریانە، غەیبەت، بوختیان، گومانی خراپ، ئیتر ئەوانەت بۆ دروستەکە. ئەگەر نەیتوانی ئەم جادیە چیت بۆ دروستەکە؟ محاولە ئەکا، هەوڵ ئەدا تووشی گوناحی بچووکت بکە. ئەمە گوناحی وردەیە و هیچ تەسیرێک ناکا و چی و ئەوانە، جا گوناحە وردەکانیش ئەگەر ئینسان بەردەوام بێ لەسەری ئەبێ بە گوناحی گەورە. ئیتر شەیطان بەردەوام دی ئەوە وەسواسانەت بۆ دروستەکە، تۆش ئەبێ بەردەوام ئاگات لە خۆت بێ. الشەیطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء. شەیطان دێ وعدی هەژاریت پێدا، یعنی ئەترسێنێ، ئەڵێ هەژارە بی، کاتی ئەتەوێ خێرێ بکەی، کاتی ئەتەوێ چاکێ بکەی، یەکسەر دێ ئاخر ناکرێ و ئەگەر تو ئەم پارە ئەبەخشیتەوە ئاخر دوای فەقیر ئەکەوی، بەڵام لە خراپەیە سەیرەکەی هاندەرتە بۆ ئەوەی پارەکەت ببەخشی یان پارەکەت سرف بکەی. کاتێک لە خێرا مەسەلەن بۆ نمونە تۆ پارە بخەیتە ناو دەخیلەی مزگەوتەوە، یا ئەتەوێ فەقیرێک و هەژارێکی خزمت یا بێگانەیەک یارمەتی بدەی، هاوکاری بکەی، دێ هەزار وەسوەسەت بۆ دروستەکە. یعنی ئەو 1000 دینارە، ئەو 5000 دینارە، ئەو 10000 دینارە دێ ئەکا بە شاخێکی گەورە. بەڵام کاتێک ئەچیتە بازار، کاتێک ئەزانی 50000 100,000 هەروە بەشتی ئەم لاو ئەولای بێسوود و بێکەڵکەوە سەرفت کردو، ئاگاتیش لە خۆت نەبووە. سبحان الله، ئەو 1000 دینارەت لێ گەورە ئاکاتەوە. الشەیطان يعیدكم الفقر. بەڵام خوای تەعالا بە پێچانەوە، خوای تەعالا مژدەت پێ ئەدا کە لە کاری خێرا و لە شوێنی خێرا خێر بکەیت و چاکە بکەیت، پاداشتەکەت زۆر زۆر گەورەیە و لای خوای تەعالا بۆت نووسراوە. شەیطان هەوڵەدا بینی خەڵک تێکدا بە هەموو جۆرێک. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء. دژمنایەتی، بغض و قین لە نێوانتانە دروست بکە. پیاوی عاقڵی مسلمان ئەبێ ئاگای لە خۆی بێ، هەوڵ بدا بەشدار نەبێ لە تێکدانی نێوان خۆی و خەڵکی ترا. لەوانەیە تۆ محاولە بکەی نەیکەی، لەوانەیە تۆ هەوڵ بدەی سڵەی خزمایەتی، دراوسێتی، هەموو شتێ بپارێزی، بەڵام بەرامبەرەکەت احتیمالێ وا نەبی. ئەو کاتە تۆ گوناحبار نابی، تۆ هەوڵ بدە لەوانە نەبی. ئیتر ئەگەر بەرامبەرەکەت شت خراپ بوو، ئیتر لا حول ولا قوة إلا بالله. شەیطان جوندەکانی خۆی، سەربازەکانی خۆی ئەنێرێت بەسەر زەویە ئەگەڕێن، هەوڵ ئەدەن خەڵک تووشی گوناحەکەن. شەیطانیش لە ئەخیرا تاج ئەخاتە سەر ئەو کەسانەی کە گوناحێک بە خەڵکی ئەکەن، گوناحەکە زۆر گەورە بێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆمان باسەکات لە ئەخیرا دێن شانازی ئەکەن شەیطانەکان، ئەم ئەڵێ من ئەوەم کرد، ئەو ئەڵێم یەکێکم تووشی ئەو گوناحە کرد، ئەو ئەڵێ یەکێکم تووش ئەو گوناحە کرد، تا لە ئەخیرا یەکێکیان دێت ئەڵێ من توانیم بینی ژن و پیاوێک تێک بدەم، توانیم بیان گەێنمە تەلاق، توانیم ژنەکە بتۆرێ بڕاتەوە ماڵ باوکی. شەیطان ئەڵێ بەڕاستی تۆ ئیشەکەت لە هەمووی گەورەتر بوو، تاجەکە خاتە سەر ئەوە. چونکە شەیطان زۆر بێتاقەتە، زۆر غەمبارە لەوەی کە خەڵک لە ناویەکە باش بێ، بە تایبەت خێزان. ئەگەر خێزان چاک بوو، ژن و پیا و بینیان باش بوو، مناڵەکانشیان چاکە بێ، کۆمەلگاکەش چاکە بێ. بەڵام ئەگەر ژن و پیا و تێک چوو، ئەگەر پیا و ڕووی کردە شوێنی تر و ژنی ڕووی کردە شوێنی تر، ئیتر ئەوە هەدەفەکەی شەیطان، ئامانجەکەی شەیطان دێتە دی. بۆیە لە لای زۆر گەورەیە پیا و بیر لەوە بکاتەوە بینی خۆی لەگەڵ ژنەکەیان تێکدا، یان گەنجان بیر لە ژنهێنان نەکەنەوە، لە ترسی ئەوەیان نەتوانن خێزان دروستکەن، بیری لێ نەکەنەوە، کچانی شوو نەکەن. ئیتر ئەوە ئامانجی شەیطان هاتۆتە دی. شەیطان دژمنی پێغەمبەرانە، دژمنی پیاوچاکانە. وكذلك جعلنا لكل نبي، هەموو پێغەمبەرێک عدوا شياطين الإنس والجن، شەیطانەکانی ئینس و جن ئەبن بە دژمنی پێغەمبەران،
هاوکاری یەکتری ئەکەن لەسەر ئەو دژمنایەتیە. عایشەی خێزانی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی هەموو کەسێک جنۆکەیەکی لەگەڵایە هەوڵ ئەدا ڕێگای لێگوم ڕاکە و مەلائیکەیەکیش ڕێگای پێ پیشاندا هەموو کەسێ. عایشە فەرمووی ئەی پێغەمبەری خوا بەڕێزیشت کەسێکت لەگەڵا یعنی جنۆکەیەک کە هەوڵ بدا شەیطانێک هەوڵ بدا ڕێگات لێگونکا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی بەڵێ منیش لەگەڵ مایە بەڵام خوای تەعالا هاوکاری کردم سەری خستم بەسەریە ئێستا ئەو مسلمان بووە. جنۆکەکەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم شەیطانەکەی پێغەمبەری خوا هانیەدا بۆ چاکە. جا لەبەرەوە خۆشەویستەکانم ئێمە جنۆکە چەند بەدەسڵات بێ چەند مەخلووقێکی بەتوانا بێ ناتوانێ بەرامبەر مرۆڤ بگرێ. ئینسان ئەگەر پەنا بەخوا بۆسێ سەیدی ئەم کەونەیە تۆ گەورەی ئەم کەونەی جا پشت بە خوای تەعالا بۆ باسە هەوڵ بدە خوای تەعالا بپەرستە شەریکی بۆ قرار مەدە بیکە پشت و پەنای خۆت ئینشاء الله زاڵەبی بەسەر هەموو مەخلوقاتێکی شەڕانیە. خۆشەویستەکانم ئەبێ بزانین کە ئەم پەیامی پێغەمبەرە پەیامی ئیسلامە تەنها بۆ مرۆڤ نییە و تەنها بۆ چینێک لە مرۆڤایەتیش نییە. ئەم پەیامی پێغەمبەرانە بۆ هەموو مرۆڤایەتیە هەر لەو ڕۆژەوە کە پێغەمبەری ناردووە حتا ئاخر زەمان بۆ هەموو مرۆڤایەتیە و بۆ جنۆکەشە لەگەڵیە. وما أرسلناك إلا رحمة للعالمين. للعالمين تنها مرۆڤ ناگرێتەوە بەڵکو هەموو عالم ئەگرێتەوە هەموو مەخلوقاتەکانی بەتایبەت جنۆکە و ئینسان. بێگومان ئەم ڕووداوەش لەو کات و ساتە زۆر ناسکەیە سەرکەوتنێکی تری ئەڵڵا بوو بۆ پێغەمبەرەکەی. ئەمەش لەوەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەمەندە تەشجیع بوو لە دوای ئەمە کە خوای تەعالا ڕاستە مرۆڤ پشتیان لە پێغەمبەر کرد خزمانی دۆستانی بەڵام خوای تەعالا لە جنۆکە هاوکار و سەرخەری بۆ ئەنێرێ لە مەلائیکە وەکو لە وتارەکانی پێشوا باسمان کرد سەرخەری بۆ ئەنێرێ بەڵکو ئاسمانەکان هەمووی پێغەمبەران هەمووی پاڵپشتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. لێرە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەمەندە تەشجیع بوو بە زەیدی وت بەیانی ئەگەڕێنەوە بۆ مەککە زەیدیش فەرمووی ئەی پێغەمبەری خوا ئەوان دەریان کردی چۆن ئەتوانی بگەڕێیتەوە فەرمووی ئەگەڕێینەوە خوای تەعالا ئەم مژدانەی ناردووە تا پێمان ڕابگەێنێ کە سەرکەوتنی خوا نزیکە. ئەو بوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم گەڕایەوە بۆ مەککە لەژێر پەنای کابرایەکە مطعمی کوڕی عودەی لەژێر پەنای ئەوە گەڕایەوە مطعم خۆی و بنەماڵەکەی و کافریش بوون لەو کاتە هەمووی چەکیان بەست و ڕۆیشتە پیری پێغەمبەر صلی الله عليه وسلم و هێنایان بۆ کەعبە و تەوافی دەوری کەعبەی کرد و پاشان بردیانەوە ماڵەکەی خۆی. ئەبوو جەهل زۆری پێ ناخۆش بوات وتی مطعم تۆ بوویتە بە مسلمان لەگەڵ محەممەدا یعنی بوویتە ئایدی محەممەد یان وەکو بەس تەنها پەناتدا ئەویش وتی من تەنها پەنام داوە نەومەتە ئایدی ئەو وتی دەی باشە مادام وایە تۆ کێ پەنا بدەی ئێمەش پەنایە دەین. لەو ڕۆژەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم گەڕایەوە بۆ مەککە و بانگەوازەکەی ڕێگایەکی تری گرتە بەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەگەڕا هەر حاجیەک هەر عومرەچیەک ئەو کاتە خەڵک بۆ حەج هاتن بەڵام لەسەر ڕێبازێکی ترکە على ئەساس ڕێبازی ئیبراهیم بوو بەس دەستکاری کرابوو ئەهاتن بۆ حەج بۆ عومرە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەچوو باسی ئیسلامی بۆ کردن ئیتر خەڵکی مەککە بێئومێد بوو لە خەڵکی مەککە چونکە نەیانێڵا مسلمان ببن بەڵام دینەکەی ئەگەیاندە خەڵکی تر تا خوای تەعالا فەرەجی نارد کە ئینشاء الله لە وتاری داهاتووە باسێکین. ئەمەش خۆشەویستەکانم ئەوە ئەگەیەنێ کە خوای تەعالا دەست لە پێغەمبەر و لە هەموو ئەوانەی کە ڕێبازی خوا ئەگرنە بەر و ئەیگەێنن بە خەڵکی دەستیان لێبەر نادە خوای تەعالا بەس ئیمتیحانە تاقیکردنەوەیە بۆ ئێمەی مرۆڤ بارەکان قورس ئەبێت جاری وا هەیە دنیاکە تۆزێت تەنگ ئەبێ بەڵام لە یەک ناکایە خوای تەعالا دەرو ئەکاتەوە لە یەک ناکایە ڕێگاکان ڕووناکە کاتەوە لە یەک ناکایە تاریکیەکان ئەبن بە ڕووناکی.